پیشان گەی نێودەوڵەتی بیناسازی و ئاوەدارکردنەوەی عێراق لە هەولێر کرایەوە. لە پێشانگەکەدا دایان کۆمپانیای ناوەخۆ و دەرەکی لە بواری بیناسازی بەشدارن و نوێترین بەرهەمەکانیان نمایش دەکەن. کردنەوەی ئەو جۆرە پێشانگەیانە زەرورەتێکە و بەتایبەتی بۆ هەرێمی کوردستانیش تۆ کۆمەڵێک لە کاسبکارەکان و لەوانەی کە بازرگانن لە بواری کەرەستەی بیناسازی ئاشنا دەبن بە کۆمەڵێ ماتریالی تازە کە هاتوونەتە ناو بواری ئەندازیاریەوە لە وڵاتانی دنیا. بەتاکید گرنگی زۆر تایبەتی خۆی هەیە بۆ ئەوەی کە بازاری ئێمەش خۆی بگونجێنێ لەگەڵ ئەو کەرەستە بیناسازیە تازانی کە دێنە ناو دنیای ئەندازیاریەوە. بەڵام ئەوەی خاڵی کە جێگای داخە بۆ نمونە تۆ لە عێراق بینی لە پێشانگایەکی ئەوە هیچ بەرهەمێکی ناوخۆیی نییە. زۆربەی بەرهەمەکانی وڵاتانی دەوروبەریان وڵاتانی ڕۆژئاوا و ئەمانن. بۆیە هیوادارم وڵاتی ئێمەش بەرەو ئەوە بڕوات کە کۆمەڵێک کەرەستەی بیناسازی نوێ بێتەکایەوە کە بتوانین وەکو بەرهەمی ناوخۆیی سوودیان لێ ببینین. بەڵام ئەوە بە هەنگاوی کردارەکی ئەکرێ و دەبێت حکوومەت ئاوڕی جدی لێ بداتەوە. لە ماوەی چوار ڕۆژی پێشانگاکەدا کۆمپانیای خۆماڵی جیهانیەکان بە ئامانجی ئەنجامدانی گرێبەستی کار و دابینکردنی کەلوپەلی بیناسازی و بنیاندان و پێشوازی لە کڕیاران و خاوەن شوێنکاران دەکەن. کردنەوەی پێشانگە بە حەدی زاتی خۆی دەرگایەکە بۆ ناساندنی کاڵاکانی ئێمە بە خەلکی ئێمە ناوخۆ، هەروەها ناساندنی کەسانی نوێتر لە پرۆژەی نوێتر بۆ بەکارهێنانی بابەتەکانی قەلەکیم و یان بابەتانی کە لە کۆمپانیای قەلەکیم بەدەست دێت. ئێمە لە تەرەفی شرکەتی پولیمێری گولپایگانەوە لە ئێرانەوە لە پارێزگای ئیسفاهان گولپایگان شرکەتمان کردووە. شرکەتەکەمان مدەتی 43 ساڵە فعالیەتی هەیە. ئەرزم لەوە قسمەتای بواری ئاو فازلاب و ئەرزم بە حزورت چاو ئاو ئەوانە هەمانە تەولیدمان هەیە. زیاتر لە 400 کۆمپانیای ناوخۆ جیهانی نوێترین بەرهەمەکانیان لە بواری بیناسازی و لە پێشانگەی نێودەوڵەتی بیناسازی و ئاوەدانکردنەوەی عێراق لە شاری هەولێر نمایش دەکەن. شوان شێرزاد، گەلی کوردستان، هەولێر.